ji bo piştevaniya xelkê wê Kurd ji herêmên cuda cuda beref Efrînê diçin. Di navnavendên siyasî yên Washington de cudahiyên mezin hene li ser eşkerekirina nepeniyên Koşka Spî. û Hillary Clinton xelatê aştî û ewlehiya jinan didata balyoza Niyaz Pakiyê Nadia Murad. سلام و ڕێز و هیڤیان دەمان خۆش دەگەڵ کورد کۆنەکشن جو دەنگی ئەمریکا لە واشنگتن. کورد کۆنەکشن هەموو ڕۆژانێکی سێشەموان و هەینی لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێت و کەناڵی NRT ڕاستەوخۆ پەخشی دەکات. کورد کۆنەکشنی ئەم ڕۆژمان بە دۆسەی تورکیا و هێرشەکانی بۆ سەر ئەفرین دەست پێ دەکەین. سەرۆکی تورکیا دەڵێت کاتێک وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا دەڵێ 5,000 ماشێنی بەرهەڵگر و 2,000 فڕۆکە دەنێرێ بۆ شەڕی دژی داعش تورکیا بڕوای پێ ناکات. ڕەجەب تەیب ئەردۆغان لە لێدوانەکەیدا بۆ ئەندامانی پارتی داد و گەشەپێدان لە پەرلەماندا جارێکی تریش داوای لە هێزە سەربازیەکانی ئەمریکا کردوتەوە تا لە شارۆچکەی منبج بکشێنەوە. سەرۆکی تورکیا دەڵێت ئەمریکا دژی بەرژەوەندیەکانی تورکیا و ئێران و ڕووسیاش کار دەکات لە باکووری سووریادا چونکە کەرەستە و کەلوپەلی لەشکری دەنێرێ بۆ ئەو هێزەی کورتیایدا باڵا دەستە. بەڵام پەنتاگۆن دەڵێت وان نییە. گرنگە تێگەیشتن هەبێت لەسەرەوەی ئەمریکا هیچ سیستمێکی بەرگری ئاسمانی ناگەوزیێتەوە بۆ هێزە دۆستەکانمان لە سووریادا. ئێمە دەخوازین قەیرانی سووریا لە ڕێی پرۆسەی ژنێڤەوە چارەسەر بکرێت و وەزارەتی دەرەوشمان هەر بۆ پێ کار لەسەر دۆسیەی سووریا دەکات. هێرشەکانی لەشکری تورکیا و میلیشیا هاوپەیمانەکانی بۆ سەر ناوچەی ئەفرین زیانی زۆریان داوە بەڵام نەیانتوانیوە خەڵک ناچارکەن گوند و شارۆچکەکانی خۆیان جێپێڵن. دەمانوێت لە جندێز بژین تەنانەت ئەگەر لە ژێرزەمینێکی شابێت دەمانەوێت لای دارزەیتونەکان بژین یانی چوونە دەرەوە لە جندێز لە ئەفرین هەر نابێت چونکە ئەمە نیشتیمانمانە و هەرگیز لە ئەفرین ناچینە دەرێ و هەر لێرە دەمێنینەوە. تەنانەت هەندێکیش لە دانیشتواندان بۆ دادەنێن کە ئەمە یەکەمین جارە دەستیان بەرچەک دەکەوێت بۆ داکۆچیکردن لە ناوچەکانیان. از هیرو وەکە خۆنداکار ئەس نابینم ئەڤڵ ئەس وەکە خۆنداوان نابینم ژبەرگو ئەس ئیرو ئەس وەکە ئەندامێکی شەروانێکی یەپەژێ ئەس خۆ دەبینم ئیرو کو ئەv وڵاتی منە ئەفرینە منە ئیدی ئاخۆ کو ئەس سەر مەزم بوونە دایک و باوێن من دا پیرێن من سەر مازم بوونە ئیدی ئەف ئەخا منە ئیدیش بوونا ویژی ئەف ئەرکە سەر ملێ منە کو ئەس هەرم شەر بکەم. ئەم ئەفرینە خۆ بپارێزن ملەتی خۆ بپارێزن ئەم ناهێلن تەک داگرکەرێک ji dewleta Tirk derbazî axa me bibe ev axayî me pîroz ew qas bixwîna şehîdatî afdan em nahêlin wele dewleta Tirk derbazê bibe. لەشکر کێشەکانی ئەنکەرە بۆ ناو سووریا کاردانەوەی نەرێنی بە دوای خۆی داهێناوە لە ناو ڕای گشتی تورکیادا. دەسەڵاتداران دەیان کەسیان دەستگیر کردووە بە تاوانی ئەوەی دژی ئەم هێرشانەی تورکیان بۆ سەر ئەفرین. وەک ئەندامێکی ئەنجومەنی پزیشکانی جیهان ڕێز لە ڕاگەیاندراوە جیهانیەکان دەگرین لە هەر شوێنێک بێت سندیکای پزیشکان دەبێت دژی شەڕ بێت ڕاگەیاندراومان هەن داکۆکی لە مافی ژیان و پاراستنی ژیان دەکات و هەر بەو پێش کار دەکەین. وەکو نوێنەرێکی ئەم بوارەی خۆمان ڕای دەگەێنین ئێمە دژی شەڕین ئەم قەیرانە هیچ بەرەنجامێکی باشی نابێت کێشەی زۆر و ڕشت لە ناو خەڵکدا دروست دەکات ناکۆکی قوڵ لە کۆمەلگادا دێنێتە ئاراوە هەر بۆیە دەڵێن نابۆت. هەروادێ و زیانە گیانیەکان لە ئەفرین زیاد دەبن لەگەڵ کەمی کەرەستە و پێداویستێ تەندروستیەکاندا. لە نەخۆشخانەی ئەفرین لەوەتای هێرشەکان دەستیان پێکردووە ڕۆژانە ژمارەیەکی زۆر برینداری سیڤیل دێنە لامان لە کاتێکدا تەنها کەرەستەی زۆر سادەی چارەسەرکردنمان هەن. لەگەڵەوەشدا دەسەڵاتدارانی ئیتالیا بۆ ماوەی 24 کاتژمێر خۆپیشاندانیان قەدەغە کرد هاوکاتی سەردانەکەی ڕۆژی دووشەمەی سەرۆکی تورکیا بەڵام لەوێژ ڕەجەب تەیب ئەردۆغان ڕوبەڕووی ناڕەزایی خەڵک بووەوە بەهۆی شەڕی ئەفرینەوە. بەری ببە سەرۆک و لە دەمێ کامپێنە هەڵبژارتنان لە 2016 دۆنالد ترامپ دە هەفپەیوینێکدا دەگەل ڕۆژنامەیە نیویۆرک تایمز گوت ئەس پشتەوانیا کووردا دکم وی هەروەسا گوت و ئەگەر ئەو ببە سەرۆک ئەوەی کاری بکە ji بۆ باشکردنا پەیوەندیên تورک و کوردان niha دۆنالد ترامپ سەرۆکê ئەمریکایە گەلۆچما ئەوڕێ لە ئۆپراسیۆنên تورکیê di Efrînê de nagire. Em ê vê pirsê bêxin pêş
گران اوزجان نوێنەری پارتیا دموکراتا گەلان لێرە لە واشنگتن کاگران گەلکی بخێر هاتی پرسامە ئاشکرەیە چما یان وەختی خۆدا دۆنالد ترامپ دەگۆ ئەس هەواڵی کوردامە ئازێ تورک و کووردا بگەینم هەف پێکڕونی نوکێشن خۆ چارەسەر بکن نەهاترک دچن وڵاتێکی دی و دژمناتیا یان لە کووردا دەدەن دە سووریادا چما حکوومەتە ئەمریکا نەهایا دۆنالد ترامپ ڕێ لەوێ ناگرە کاک داخل نها ji bo siyasetmedar dema kampanya ji bo hilbijartinê û dema dikevin nav koşka spî ji bo serokkomara hinek cuda çêdibe. Yani ji bo hemû siyasetmedarên dinê de dema kampanya û dema ketina nav ofîsê cuda çêdibe. Yani ew gotinek bû li wextê kampênê niha neşarta ku bûyê gotinê bike. Ne tenê gotinek bû bes ji bo kampanyayê gotinekî bû niha em dizanin Trump wek serokkomar niha ji bo pir tiştan hêza wî tune bêguhertin ji bo nav devletê Amerîka jî hindir jî hinek biryara digire bes ew biryara nikare pêk bîne yani ew hêza wî li nav welatê xwe da niha pir zêde tune berdin siyasetê dervayê welat nav welatê xwe da pir hêza wî tune kekî giran û dibêjin dostên xwe yên Emerîkî li vir li Washington siyaseta wan yanî rêbazî wan siyasetê wan berember bi Kurda نروهن چما نروهن وی چی بکن وی چی بکن شکردار راب امدی یعنی حتی راده که کرد وساده بینن که رفراندوم هات کردن ل کردستان عراقی امریکا دجبور راوسیا و نهش نه هاترک دچنا افرینی شاردکن حتی راده که کو راستا خماوانه لی داینا کن بری وی ناد ناف ترکیه دا حکومتی ایریشی باجرین کرد دکر یعنی اون بیشن دوستین خوین امریکی چما اف براستی سیاست انترناسیونال سر دوستایتی برێva nabe. Ew siyaseta internasyonal bi hinek bercewendîn birêve dibe. Neha têkiliyên navbera Kurdan û dewleta Amerîkî di nav salan paşî da hin pêşveçûyînik çêbû bes em dibînin di hinek biryaran da ji bo Amerîka hin dewletên wek Tirkiye ji bo wan muhîmtirin. Ew têkilî navbera ABD û Tirkiye, navbera Amerîka û Tirkiye bi salan ve berdewam e. Neha jî Amerîka eşkere dibêje ji bo me xeta sor min bêje. Efrîn ji bo me pir zêde muhîm nine. Neha Amerîka dibêje em naxwazin Efrîn bikeve destê Erdogan. Bes ji bo Efrînê jî pir zêde pêngavên wek yani leşkerî ew ê navêjin. Ew tenê dibêjin ji bo me ew çalakiya Tirk xeta Surelî Erdogan jî dibêje Amerîka vankara niha dike divê raporta berî niha deme bîstî ku Amerîka dijatiya me Tirkiya û Rûsa dike. Yani ew lîstokekê dîplomatîk e ji bo Erdogan ne dema ew pêngava hemberê Efrînê çêbû hinek armancên Erdogan hebû. Ew armanc jî ne tenê leşkerî bûn, dîplomatîk jî bûn. Ew dixwaze navbera Kurda û Amerîka ve yani cardin wek berî bila têkiliyên Amerîka bi Tirkiye re baştir çê bibin ji ber niha ew têkilî navbera Amerîka û Tirkiye pir zêde baş nîne. Her roj berva xirabbûyînê diçe Erdogan jî dixwaze cardin Amerîka bigire piştê xwe ew jî lîstokekî dîplomatîk e. Ew lîstoka tu dibêjiya ku Erdogan dike serketiye yani taybet li Efrînê ku niham dibînin tedî xwe pêşandan li wir diçe dibin xelkê deverên dî diçin piştevaniya Efrîniya dikin siyaseta Erdogan dixwest serket. Neha siyaseta Erdogan ser Sûriye heya yani dema 2011 heya niha tiştekî bi serketî tune. Ew jî ez bawerim yani gor min ew jî serkeftinek yani ji bo Tirkiye çê nabe ji ber dema lêdînîzî yani ew têkilî navbera Amerîka û Tirkiye her tim berva xirabbûyînê diçe ez bawerim gor min jî ew hinek din xirab bibe berê ku baş bibe. Kekî giran gelkî spas liste xweş. Giran Özcan nûneriyê Partiya Demokrata Gelan HDP lêre li Washington mêvanê Kurd Connection bû û şarezayên pirsên siyasetên rojhilata navîn bawer dikin ku بربجارن یان دارجرین سیاست درفیا امریکا زحمتیه دبینن دما خو دبینن دنبرا راستی روشا عفرین دبن کولور کرد هف بندن امریکا د شر تیرور دا ل ترکیه جی هف پیمانیا وانا استراتیجیکا اوا ناوروکی پانیل کی بو دوه لره ل واشنطن یحیی برزنجی لور بو
هێرشەکانی تورکیا بۆ سەر ئەفرین و دەوروبەری بەردەوامە. هێشتا هێزەکانی پاراستنی گەر بۆ بەرگریەی کردویانە ڕێگەیان نەداوە تورکیا لەزەتی سەرکەوتن ببینێت. شەڕەکە ڕوون نییە بەکوێ دەگات. هێشتا نێوەنگیرێکی نێودەوڵەتیش پەیدا نەبوو تا ئاوێک بەو ئاگرەدا بکات. خەڵک لە گوندەکانیان ناتوانن لە ماڵەکانیاندا بمێننەوە. دەزانن لەکوێ دەژین؟ لە ئەشکەوت. لە سەدەی 21 خەڵک دەگەڕێتەوە بۆ ئەوەی لە ئەشکەوت بژین. گرنگترین شت وەرەبەرزی خەڵکی حەفرینە، بەرگری لە گوند و ماڵەکانیان دەکەن. تا ئێستا 120 پیر و گەنج و ژن کوژراون، 40 منداڵیش. هەموو بینیتان چۆن دەستکاری جەستەی ژنە شەڕوانێکی کورد دەکرێت، ئەوە هەمان کردداری داعشانەیە. ئەمریکا لە نێوان دوو هاوپەیماندا هێزەکانی پاراستنی گەل کە شەڕی داعشیان کرد و بەدەم داواکاری ئەمریکاوە چوون. لەو لاشەوە تورکیا هاوپەیمانێکی استراتیژی ئەمریکایە. بۆ ئەمریکا تا چەند ئاستەنگی دروست کردووە. بڵێ بڕیاردان لە نێوان دوو هاوپەیماندا ئاسان بێت. دەمەوێت پرسیارێک بخەمە ڕوو، ئایا کورد هاوپەیمانێکی گرنگی استراتیژیە بۆ ئەمریکا؟ وەڵامەکە بەڵێ. بەڵام ئەمریکا بەرژەوەندی تر و هاوپەیمانی تری لە ناوچەکەدا هەیە و بەردەوامیش دەبێت. پێویستە ئێمە بیر بکەینەوە کە زۆر سەختە بەدەر لەوەی کێ لەسەر حەقە و کێش هەڵی کردووە، یان سەبارەت بە ئازار و مەینەتی خەڵکی سڤیل و یاسای نێودەوڵەتی و ڕێکەوتن و بەڵێن نامە نێودەوڵەتیەکان. پێویستە بیر بکەینەوە چۆن بەرژەوەندیەکان لەو ناوچانە بەیەک بگەینین. بیانووی تورکیا بۆ ئەو هێرشانە دروستبوونی قەوارەیەکی کوردیە لە سووریا و دوجار پەکەکەش ئەو سنوورە بۆ لێدانی تورکیا بەکاربێنێت. ئەو بۆ چوونە بە تەواوەتی لەلایەن پەیەدەوە ڕەت کراوەتەوە. 900 کیلومتر سنوورمان لەگەڵ تورکیادا هەیە. ئێمە وەکو خەڵکی سووریا لە باکوور یەک مەترسیمان بۆ تورکیا نەبووە. لەو باوەڕدام لە ماوەیەکی درێژدەمدا نزیک بوونەوە ڕووبدات لە نێوان کوردی سووریا و تورکیا. بەڵام کلیلەکە چییە؟ ئەمریکا نییە. ئێمە ناتوانین بە فشار دۆستایەتی لە نێوانیان پێک بهێنین. سەرڕای ئەو هەموو ئالۆزی و ناڕوونیە لە سیاستدا دەمانەوێت ئەوە بکەین لەگەڵ هەردوو لادا هاوڕێین، وەک ئەوەی لە نێوان ئیسرائیل و عەرەبدا یان یۆنان و تورکیا. ئەمریکا دۆستایەتی هەردوو لاکەی دەوێت. لە ئەمریکا زۆر لابەدڵی نییە لە نێو پارتەکان و سیاسەتمەدارەکانیش. ئەوەی ئێستا باشترین شتە کە توانی بێتمان بیکەین ئێوە یارمەتی ئەمریکا بدەن. دەبێ بیسەلمێنن بۆ تورکیا کە پەیەدە پەکەکە نییە. مەترسیشی بۆ تورکیا نییە. دەبێ بیسەلمێنن کە پەیەدە پشتگیری ڕژێمی ئەسەد ناکات بۆ ئەوەی وتوێژ دروست بێت. بێدەنگی جیهان بە ئەمریکاشەوە لەسەر هێرشەکان تورکیا بۆ سەر شاری ئەفرین پرسیارە بێوەڵامەکەی ئەم کۆڕ و کۆربەندەی واشنگتنیش بوو. داخۆ سیاسەتی دەرەوەی وڵاتانی زلهێز گۆڕانکاری بەسەر دێت. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، واشنگتن. خۆپیشاندانەکانی دژەکردە لەشکریەکانی تورکیا هەروەهاش بۆ پشتیوانی لە شاری کوردنشینی ئەفرین بەردەوامن. بە هەزاران کەس لە ناوچە کوردنشینەکانی تری سووریاوە وەک قامیشلو و حەسەکە کۆبانی و هەروەها لە شنگالی شەوە لە نەتەوە و ئاینە جیاوازەکان شەوی ڕابردوو گەیشتونەتە شاری ئەفرین و پشتیوانی خۆیان بۆ شارەکە دەربڕیوە و هەروەهاش ناڕزاییەکی زۆریشیان دەربڕیوە بەرامبەر لەشکرکێشیەکانی تورکیا لەو ناوچەیەدا و خۆپیشاندەران داوای ڕاگررتنی هێرشەکان و هەروەهاش تۆپباران و بردومانەکانیان کردووە. لێرە لە ئەمریکا و لەڤان ڕۆژان جوداهیên mezin di nav saziyên siyasiyên Amerîka de heye koşkespî û dezgehên cêbicêkirina qanûnê sebaret eşkerekirina dokûmentên nepenî ku bi şêweyê şermezariya Watergate salên 1970 e. Wezareta Dadweriyê dibêje eşkerekirina dokûmentê Komîteya Civata Nûneran ya Komarî ziyanê digehîna parastina niştimanî. وەک کاندیدایەک دۆناڵد ترامپ بە جددی لایەنی جێبەجێکردنی یاسا دەگرێت. من کاندیدای بڕیار و یاسام. هێرش بۆ سەر جێبەجێکردنی یاسا، هێرش بۆ سەر هەموو ئەمریکیەکانە. وەک سەرۆک کۆمارێک ترامپ خۆی لە تانەوەشاندن لە FBI ناپارێزێت و تویت دەکات بەڕێوەبەرایەتی و لێکۆڵەرانی FBI و وەزارەتی دادوەری لێکۆڵینەوە پیرۆزەکانیان بە قازانجی دموکراتەکان و دژایەتی کۆماری خوازەکان کردووەتە گەمەیەکی سیاسی. تاوانبارکردن ئاوا بە شێوەی ئاشکرا لە زاری سەرۆک کۆمارێکی ئەمریکاوە لە وڵاتێک کە بە درێژایی ساڵان جێبەجێکردنی یاسا بێلایەن بووە و بەشەکان دەسەڵات دەستێوەردانیان لە کار یەکتر نەکردووە بێوێنەیە.
ئەم قسانی ترامپ دوای ئەوە هاتە کۆماری خوازانی کۆنگرێز نووسراوەیەکیان بڵاو کردەوە کە تێیدا بانگەشەی ئەوە دەکرێت کە FBI لە لێکۆڵینەوە گەلێک کەڵکی وەرگردووە کە حزبی دموکرات پشتگیری دراوی لێ کردووە و حکمی چاودێری دادگا بەپێی ئەو لێکۆڵینەوانە دراوەتە FBI. FBI هاوینی 2016 لێکۆڵینەوەیکی زانیاری نهێنی سەبارەت بە کەمپێنی ترامپ دەست پێ کرد دواتر ئەوان بەپێی ئەو لێکۆڵینەوانەی لەلایەن حیزبی دموکرات و کەمپێنی هیلاری کلینتۆنەوە پشتگیری دەکرا بڕیارێکی یاسایان وەرگرت بۆ چاودێری کەسێک لە کەمپێنی ترامپدا. FBI دەڵێت نیگەرانی زۆر جدی هەیە سەبارەت بەم نووسراوەیە کە ڕاستی حاشا هەڵنەگرەکانی لەبەرچاو نەگرتووە. دموکراتەکانیش ئەم بەڵگەیە بە نوقسانێکی شەرمەزاری و بە هەڵە تێگەیشتن لە یاسا دەزانن. حەز ناکرێت چاودێری هەبێت حەزی ئەوانکاری سیاسی لە FBI بۆ خزمەتکردن بە سەرۆکۆمارە. تەنانەت هەندێک لە کۆماری خوازەکان نیگرانی خۆیان سەبارەت بەم نووسراوەیە دەربڕیوە بۆ وێنە سیناتۆر سوزان کالینز دەڵێت هاوکاری دوو حزبی و لێکۆڵینەوەی ورد و جددی ڕێگایەکی باشترە بۆ درێژەدان بەم پرۆسەیە. ترامپ توییتی کردووە کە ئەم نووسراوەیە پشڕاستی دەکاتەوە کە ئەو لە فایلی دەستێوەردانی رووسیا لە هەڵبژاردنەکان بێتاوانە. ئەمەش لە کاتێکدا راپۆرتێکی زۆر هەیە سەبارەت بەوەی کە ترامپ دەیەوێت جێگری دادوەری گشتی و ڕابرد مولر لێکۆڵەری تایبەت لەسەر کارۆلانێت. ئەم نووسراوەی FBI وەزارەتی دادوەری تاوانبار ناکات هەروەها لێکۆڵینەوەکانی مۆلێر و جێگری دادوەری گشتی سەرکۆنە ناکات. لە نێوانی ئەم ئاڵۆزێدا سەرۆکی FBI کە ترامپ دایمەرزاندووە داوای لە هاوکارانی کردووە درێژە بدەن بە ئەرکی سەرشانی خۆیان سربەخۆ و بەپێی یاسا ڕێنماییەکان. لە هەمان کاتدا دیموکراتەکان هۆشداری ئەو دەدەن کە کۆکردنەوەی زانیاری ئاوا دەکەوێتە مەترسیەوە. سەرچاوەکان بەهۆی ئەوەی کۆماری خوازەکان لەو کۆمیتەیە دەیکەن خەریکی نێوچوونن ئەمە کێشە بۆ ئاسایشی وڵات دروست دەکات. لە بەرامبەردا کۆماری خوازەکان کە پشتگیری ئەم نووسراوایان کردووە بانگەشەی ئەوە دەکەن کە بە تێشخستنە سەر ئەوەی کە چۆن دەسەڵاتی ئەمریکا سیخۆری هاوڵاتیان دەکات پشتگیری لە ئازادی مەدەنی دەکەن. وەزارەتی دەرەوەی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا دەڵێت وەها بڕیارە واشنگتن و مۆسکۆ کۆ ببنەوە لەسەر دواوادەی پەیماننامەی استراتیژی نێوانیان بۆ کەمکردنەوەی چەک کە بە پەیماننامەی نیوستارت ناسراوە. شارەزا لەو بڕوایەدان وێڕای ناکۆچەکانی نێوان رووسیا و ئەمریکا لەوانە دەستێوەردانەکانی مۆسکۆ لە هەڵبژاردنەکانی ئەمریکادا سووریا ئۆکرانیا بۆ ژمارەیە دۆسەی تریش بەڵام هەردوو وڵات هاوکاری یەکدی دەکەن و وابەستەشن بەو پەیماننامەیەوە. بیرانینا هشتانە یا پەیمانە نیوستارت یا ناوبەرە ئەمریکا و رووسیادا کولباژارê پراگ di navbera serokê Amerîka Barack Obama û ya Rûsya Dmitry Medvedev da hat bû îmzekirin. Bu her du aliyan demê dawiyê bû bû destnîşankirina xalên diyarkiriyên derbarê çekên stratîjî di nav da mûşekên serek etomî û mûşekên balîstîkî yên parzemînan derbas dikin. Wezareta Derve dibêje nûçeyên xweş derbarê vê yekê hene. امریکا لطبخ 2017 گهابوه باوره که چارچه پک آنینا پیمان نیو ستارت پک آنیه املوه باوره بون که روسیا جی پیشکتن دوی چارچه دا پک آنینا چه صدم نینن که ام بیجین حکومت روسیا پیگری به مرجان نکریه. لگور پیمان هر دو آلی دوی سال دو جاران پیزانینان درباره و گوهستنا موشکین سرک اتمی و ترکان لحف بگوهرینن. و ری بدن لێگەڕینان لە خاڵێن تایبەت بکەن و هەر یەک ji بوویێدن ملکەج ببە بوو بەڵافکردنا هێزان لەسەر عەردێ و ئاواکردنا باوەریە. ئەف چارچەڤ ڕێ لە هەمبەر سەختەکاریە دەگرە دەلێوێ بۆ هەمی ئالیان خۆش دکە کو لە هەف بجڤن و تێکەلیان خورد بکەن بۆ بجیئانینا پەیمانێک و هەموو ئالیان ئەرێ کریە. Di peyva xwe ya rewşa yekêtiyê de Serok Trump roşnayî xiste ser çekê etomî. پێویستە ئەم جەبرخانەیە ئۆتۆمی جاردن ئاوا و نوژەن بکن هێویدارم کو چه جاران مەجبوری بکارانینê nebin. لێ divê em wiha bihêz bikin ku bersînga her dijminekî bigire. Dibe ku di siberrojê de derfeteke jî hatî helkeve ku hemî cîhan çekê otomî ji nav bibe. Lê mixabin niha em ne di wê rewşê de ne. Pispor dibêje zêdebarî têkiliyên başên di navbera Trump û Serokê Rûsya Vladimir Putin de hene her du welat derbarê gelek meselan da jî li hev nakin. Ez bawerim Amerîka û Rûsya di gelek xalan da negihane hev. Lê nabe ev bibe sadem alozî kurtir bibin. Ev têwateya ku em bi hev re kar bikin, da ku duberî zêde nebe. Dema ku rewş aloztir bibe, cîhan di rastî pirsgirêkin pir mezin bihêt.
ئولگاوەها دەبینە و پەیمانە نیوستارت کلی لە ئەولەکاریەیە لە جیهانێ ji ber ku ئەمریکا و رووسیا 95 سەدێکێکی ئەتومی لە جیهانێ دەستواندایە. ده لبنياد جورج تاون يه آشتي و أولهيا جنان لزانكويا جورج تاون ليرا لواشنطن نادية مراد و دو خانمين دي خالاتي هيلاري كلينتون يه 2018 جبو پیش خستنا جنان ده آشتي و أولهيا دا ورگرت. Georgetown is proud to present the 2018 Hillary Clinton Award for Advancing Women in Peace and Security to Nadia Murad. وزيرة درفايا بري وكانديدا ديمقراط يا سروكاتيا أمريكا هيلاري كلينتون ناديا خلات كرجبو كاري وي ده هاولن دامزراندنا دادگاه كان نيف نتويدا جبو دادگاه کرنا تاوان بارين كومالا دولتا إسلامي داعش ناديا يكم باليوزا نتويني قرت يا نياس باكيه جبو كرامتا رزگار بوين قاچاقچياتيا بمروفان للجهاني أو بخوا قربانيا جنوسايدا شنغاليا وكالي ديكا جبو آليكاريا قربانيين في كومالا راديكال جبلي ناديا خانم وينو بزافكارا ما في مروفان يا روهانج اللي ميانماري وليز دوست روجنا مافانا BBC هاتن خلات كرين. هێشتاش کاریگەریە نەرێنیەکانی ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر لە ناوچە دابڕێنراوەکاندا درێژیان هەیە و بە تایبەتیش لەسەر هێزی پێشمەرگەی کوردستان. ئەمەش وەها دەکات وەک پامنێری دەنگی ئەمریکا لە راپۆرتەکەیدا باسیەکە داواکان زیاتر بن بۆ ڕێخستنەوەی هێزی پێشمەرگە لەسەر بنەمای نوێ دوور لەلایەن و لایەنکاری. ڕووداوەکانی 16 ئۆکتۆبەری ساڵی ڕابردوو تەنها کەرکووک و ناوچە کێشە لەسەرەکانی لەژێر دەسەڵاتی کورد دەرنەهێنا بەڵکو دابڕانی لە ڕیزەکانی پێشمەرگەدا دروست کرد و بووە هۆی هەڵوەشانەوەی ئەو یەکە سەربازیانەی کە پێشتر یەک خرابوونەوە. چواردە لیوایە خرابوونەوە و بەداخەوە دوای 16 ئۆکتۆبەر ئەو بەشەی کە سەر بە برایانی پارتی بوون چوونەوە بەڵام ئێستا لیژانیانداناوە بۆ دووبارە بۆ ڕێخستنەوە. پەرلەمانتاران ڕای دەگەێنن هەوڵەکانیان بۆ دەرهێنانی هێزی پێشمەرگە لە چنگی حزب شکستی هێناوە هەر بۆیە بە پێویستی دەزانن وەزارەتی پێشمەرگە هەڵبووە شێنرێتەوە و جارێکی تر لەسەر بنەمای ناحیزبی بوون پێک بهێنرێتەوە. پێویستە پەرلەمانی کوردستان وەزارەتی پێشمەرگە هەڵبووە شێنێتەوە هەیکەلەتەکەی و لەسەر بنەمایەکی پیشەیی هێزی پێشمەرگەی کوردستان دابمەزرێتەوە. ئەو هۆڵانی لە ڕابردوودا هەبوون بۆ یەخستنەوەی هێزی پێشمەرگەی کوردستان دوای یەخستنەوەی 14 لیوا لە ناو وەزارەتی پێشمەرگە بە ململانەی حزبی هەمووی هەڵوەشایەوە. پێشتر و لە چوارچەوەی هەوڵەکاندا بۆ بە نیشتیمانیکردنی پێشمەرگە 14 لیوا یەک خرابوونەوە بەڵام ناکۆکی نێوان یەکێتی و پارتی لەسەر ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر و یەکتری تۆمەتبارکردنیان بە بەدەستەوەدانی ناوچە کێشە لەسەرەکان بووە هۆی هەڵوەشانەوەی ئەو 14 لیوایە. بەڵام لە 16 ئۆکتۆبەر ڕەنگە سوو تەفاوم هەبێ یان تۆمەت بەخشینەوە بێ ئێمە لە قەرەتەپەیش و لە خانەقینش و لە کەرکووکیش 50 کیلۆمەتر پاشەکشەمان نەکردووە بەڵام بە پێچوانەوە لە شنگالەوە تا زمار 90 کیلۆمەتر لە زماریشەوە بۆ ئوستنوێسە پێشمەرگەیدا 120 کیلۆمەتر پاشەکشە کراوە. لەو 14 لیوایی هەڵوەشاونەتەوە لە ڕۆژانی ڕابردوودا یەکخستنەوەی دوو لیوایان ڕاگەیەنرا بەرپرسانی پێشمەرگەش دەڵێن هاوپەیمانان پرۆژەیان بۆ چاکسازیکردن لە ڕیزەکانی پێشمەرگەدا هەیە بەڵام بەشێک لە پەرلەمانتاران هەوڵەکان بۆ یەکخستنەوەی پێشمەرگە بە نادیدە دەگرن و لەلایەن پەرلەمانیشەوە لیژنەیەک بۆ لێکۆڵینەوەکردن لە هۆکاری کشانەوەی پێشمەرگە لە ناوچە کێشە لەسەرەکان لە 16 ئۆکتۆبەر پێکێنراوە. من بخۆم ئەندامی لیژنەکەم لەسەر ڕووداوەکانی ڕووداوەکانی دوای 16 ئۆکتۆبەریش کە لە دووس ڕوویداوە لیژنەکە لە هەفتەی داهاتوە دەست بەکارە بێ لەگەڵ فەرماندەکان و لەگەڵ وحدەی ئیداری دووزیشکەوە بینەوە بەڵام ئیشەکان وەکو پێویست ناچێتە پێشەوە. بەشێک لە شارەزایانی بواری سەربازیش پێیان وایە ئەو کەسانەی کە ئێستا لە ڕیزەکانی پێشمەرگەدا خزمەت دەکەن تەمەنیان لە نێوان 30 بۆ 50 ساڵیدایە لە کاتێکدا دەبێت پێشمەرگە بە شێوەیەک ڕێک بخرێتەوە کە زۆربەی چەکدارەکانی تەمەنیان لە نێوان 18 بۆ 30 ساڵیدا بێت. دڵشاد ئەنوەر دەنگی ئەمریکا پارێزگایی کەرکووک.
بەشداریە کوریایە باکوور دە ئۆلمپیکên zivistanê de vê heftiyê lê Pyongyang taqîkirî navokî û mûşekan ragirtine. Ji Kuryaya Başûr re ev pêşveçûn alîkariya çareseriya aştiyê dike ji krîza navokiya defavên Kurî re. Lê Amerîka bigumane ku ew hewleke ji bo jinavbirina piştevaniya cîhanê li cizayên aborî li dijî Kuryaya Bakur. لە ئۆلۆمپیاتی پیۆنگچانگدا کۆریای باکوور و باشوور لەژێر ئاڵایەکی تایبەتی یەکگرتوودا لە میانەی ڕێوڕسمیکردنەوەی ئۆلۆمپیەکەدا پێکەوە دەڕۆن. هەروەها تیمێکی هاوبەشی هۆکی سەرسەهۆڵی خانمانیش بەڕێوە دەچێت. هاوکات گروپێک لە خانمانی کۆریای باکوور بۆ هاندانی گەمەکاران ئەوەی بە سوپای جوانان دەناسرێت ئامادەن بۆ هاوکاریکردنی وەرزشوانانی هەردوو کۆریا. سەرۆکی کۆریای باشوور مون جێئین ئەم هاوکاریە هاوبەشەی ئۆلۆمپی نێوان هەردوو کۆریا بە بەشێک لە دەست پێشخەری دیپلۆماتی سنووری دەبینێت کە بە مەبەستی چارەسەرکردنی ئاشتیانەی کێشەی چەقبەستووی پرۆگرامی ئەتۆمی کۆریای باکوورە. دەبێت کۆریای باکوور ڕاکێشینە نێو دیالۆگی چەکداماڵینی ئەتۆمیەوە هەروەها باشکردنی پەیوەندیەکانی نێوان هەردوو لامان. لەلایەکی ترەوە لە کۆریای باشوور هەتا دێت دژایەتیکردنی بەشداریکردنی سەرۆکی وڵات لە ئۆلۆمپی هاوبەشدا ڕووی لە هەڵکشانە. کۆنەپارێزان لە کۆریای باشوور ئەم بەشداریە بە سازشکردنێکی یەکلایەنەی وڵاتەکەیان بۆ کۆریای باکووری سەرکوتکار تێیدەڕوانن. هاوکات وڵاتە گرتوەکانی ئەمریکاش هاریکاری لە ئۆلۆمپی کۆریای باکووردا بە هەوڵێک دەبینێت بۆ ئەوەی کۆریای باکوور لە شێوازی هەڕەشە ئامێزی خۆی باش بکات و هەروەها پشتیوانی نێونەتەوەیش بۆ گەمارۆ توندەکانی سەر پیۆنگیانگ لاواز بکات. بە بڕوای من ئەمە بۆ سەرقاڵکردنە و مەبەستی کوریای باکوور لەم کارە ئەوەیە کە هەمیشە کردوێتی کاتێک مەسەلەکان تاودەسەنن ئەو کاتە دێتە دەنگ. دۆناڵد ترەمپی سەرۆکی وڵاتە گرتوەکانی ئەمریکا جەختی لەسەر ڕێبازێکی ئەو پەڕیتوند لەسەر کۆریای باکوور کردووە و هەروەها گەماروی ئابووری تونتر و تەنانەت کردەی لەشکریش. ئەمەش لە پێناو ڕاگررتنی پیۆنگیانگە لە بەرەمهێنانی موشکی ئەتۆمی مەودا درێژ کە دەتوانێت ئەمریکا بکاتە ئامانج. ئێمە ڕاستی ئەو مەسەلەیەمان بۆ دەردەکەوێت، بەڵام بڕوامان وایە گەمەکانی ئۆلمپی زۆر بە جوانی بەڕێوە دەچن. بەڵام دوای ئەوە چێ دەزانێت چی دەبێت. هەڵبەت ئەوەشمان بەم زوانە بۆ ئاشکرا دەبێت. بەهۆی ئەم ئۆلۆمپیا هاوبەشی هەردوو کۆریاوە وڵاتی گرتوەکانی ئەمریکا مانۆرە هاوبەشە سەربازیەکانی لەگەڵ کۆریای باشوور ڕاگرتووە. بەڵام ئاماژەی ئەوە هەن کە دوای ئۆلۆمپیەکە دەست بە مانۆرەکە دەکەنەوە. ئەمە شوێڕای ئەوەی کۆریای باکوور داوای ڕاگررتنی مانۆرەکەی بۆ ماوەیەکی درێژتر کردووە لە پێناو بە گوتەی پیۆنگیانگ هاوکاریکردنی لە باشکردنی پەیوەندیەکانی نێوانیان لەگەڵ کۆریای باشوور. لە واشنگتن قسەی زیاتر دەکرێت لەسەر لێدانێکی لەشکری سنووردار وەک کاردانەوەک لە بەرامبەر هەر کارێکی وروژێنەری دیکەی کۆریای باکوور لە ئایندەدا. ئەمەش وێڕای مەترسی ئەوەی ئەم لێدانە لەشکریە سنووردارەی ئەمریکا لە دژی کۆریای باکوور ببێتە مایی بەرپابوونی شەڕێکی کوشندە لە هەرێمەکەدا. تا ڕۆژی هەینی و کورت کۆنێکشنێکی نوێ هەر شاد بن. خدا حافظ.